وەسوەسەی شەیتانت بۆ هات، تۆ چی بکە؟ سەیری کە یعنی چی وەسوەسەی شەیتان بات؟ لە کاتێکا تۆ کاتێ لەگەڵ کەسێک خراپەیەک لەگەڵاکە، شەیتانی ئەڵێ 100 خراپەی لەگەڵا کەرەوە، جوێنێکت بێ ئەڵێ 100 جوێنی لێ پێبەرەوە، هانت دەیا، فوت تێیەکا، گەورە دەکا، وات لێکا تۆ چۆن ڕاوەستی بەرامبەر بۆ تۆ ترسنۆکی، تۆ وای، تۆ وای، تۆ وای، ئەمە هەمووی خاتە دڵتەوە. ئاگادار بن زۆربەی خەڵک تووشی ئەم حاڵەتا بن یان نا، ئەوە نەزغەکەیە. خوای تعالی فەرمی فاستعذ بالله من الشيء فاستعذ بالله إنه هو السميع العليم. پەنا بگرە بە خوای تعالی، بەڕاستی خوای تبارک وتعالی ئەبیستێت و شارەزایە. ئەبیستێ هەموو قەولێک ئەبیستێ و شارەزاشە بە هەموو دڵێک، بە هەموو ئاکارێک، بە هەموو کردارێک، بە هەموو وتارێک. ئاگاداری خۆتان بن ڕۆژی قیامەت محکەمە دانرێ، تۆ چەنێ صابر بوو بێتی خوای تعالی پاداشت زۆرترەیاتەوە. إنما يوفى الصابرون أجرهم بغير حساب. حساب لەگەڵ ناکرێ ئەگەر صابر بی.